مولاي صل وسلم دائما أبدا على بەبۆنەی یادی لەدایکبوونی پێغەمبەر درودی خوای لەسەر بێت، ئەنجوومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان ئاهەنگێکی خنجیلانەی ساز کرد کەوا تیایدا سێ مامۆستای ئایینی بە بابەتی جیا تیشکیان خستە سەر ژیانی پێغەمبەر و گرنگی هاتنی بۆ مرۆڤایەتی، دواتریش چەند سروود و هۆنراوەیەک پێشکەش بە ئامادەبووان کران. وەک ئەنجومەنی سۆرانی کۆمەڵی ئیسلامی کوردستان بە بۆنەی هاتن یادی لەدایکبوونی پێغەمبەری پێشەوامان سەڵات و سەلامی خوای لەسەر بێ هەستان بە سازدانی دیبەیتێک بۆ سێ مامۆستای بەڕێز بۆ هەڵوەستەکردن لەسەر سێ بابەتی جیاواز لە سیڕە و ژیانی پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام لە ژێر ناونیشانی ڕۆڵی گەنج و ڕۆڵی ئافرەت و و هۆکارەکانی هاتنی پێغەمبەر عەلەیهی سەڵات و سەلام لەگەڵ تیپی سرودی ڕەنگاڵە کە بە سرود و هۆنراوەی ئاینی دیبەتەکەیان ڕازاندەوە و لێرەشەوە شوێنکەوتنی پێغمبەری خوا عەلەیهی سەلام دووپاتەکەینەوە. پەیامی پێغەمبەر دروود و سەلامی خوای لەسەر بێت پەیامی ئاشتی و تەبایی و لێبوردەییە، پابەندبوون بە ڕێبازی پێغەمبەر مرۆڤ بەرەو ئاسوودەیی و کامەرانی دەبات و کۆمەڵگایەکی خۆشگوزەران بنیات دەنێت. لای خۆشیانەوە هاوڵاتیان لە ئێستادا لە هەموو کات بە پێویستری دەزانن موسڵمانان پابەند بن بە ڕێبازی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە کاتێکدا کەوا دژایەتیەکی زۆری ئیسلام و موسڵمانان دەکرێت. ئێمە وەکو شوێنکەوتەیەکی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەبێ پابەندی ڕێبازەکەی ئەو بین و هەروەها نەک هەر بە مەولودێک کۆتایی بە هەموو شتێک بهێنین بەڵکو هەموو ڕۆژێک پێغەمبەر لە یادمانە و لە دڵمانە دەبێ پابەندی سونەتەکانی پێغەمبەر صلی الله علیه وسلم سونەتەکانی زیندوو بکەینەوە ئەو سونەتانی کە لە ڕابردوو نەمان کردوونە لە ئێستادا زیندویان بکەینەوە. ڕەحمەتە للعالمینە دەبێ ئێمە درێژە پێ ئەو ئەو ڕێبازانە بین و ئەو ئاکار ڕۆشتان و ئەو شێوازێک کە پێغەمبەر لە ژیانی ڕۆژانە و ژیانی خۆیدا بەکاری هێناوە لە پەیامی ئاشتی و پێکەوە ژیان و خۆشویستن و موحیبەتدا ئێمەی مسلمانانیش لەسەری بەردەوام بین و درێژە پێدەری بین. داواکارم کەوا ئەو ڕۆژە ببێتە هەوێنێک بۆ ئەوەی گەنجەکانمان، گەورەکانمان، بەرپرسەکانمان بتوان پەیوەند بن بە حەدیسەکان و ئایەتەکانی قورئانی پیرۆز، هەروەها بۆ ئەوەی دادپەروەری و ڕاستگۆیی بگەڕێتەوە ناو کۆمەڵگا. بەشداریی هاوڵاتیان لە بۆنە ئیسلامییەکان سەلمێنەری ئەوەیە گەلی کورد و ئیسلام دووانەیەکی لێکدانەبڕاون و پابەندی هاوڵاتیان بە ئایینی پیرۆزی ئیسلام دەسەلمێنێ. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.